اوی کناری امنی اجتماعی و ملتیا زور قناعتی به وی که بابی و ببوران به هر لعمری بفرکم بیتو. یعنی اگر شیتی بکوچه پارتی بکوچه یا لحزب شتر بکوچه یا حتی خالشی بلعان بکوچه فرقی نیه لبروی لکرد کمکه. انجا اما زنجی که خطری زور زور مهمه اما ابو صد سال لوب پیش لامتی بگین ابو لکاتی لکاتی جاب ذکر نی میم پروسی نگریسی انفعال لو تی بگین لشیمی ایبارانه لی تی بگین شرید عاشه لی تی بگین مجارک جون عشاره خود دوباره بکات و بو اما لبروی اما درسی لیور نگرین عبرتی لیور نگرین ام نکوشی که يعني للرجاء أنك أنا بذكر لأني وأنا موجود يا أخوي مسألة سياسة بقشتي تريد شيء لمنافسة بيني حزب كان أمريكا يا مايكين نكهر لم يزجع كباسي هل بجارني سرقو ماري إيراق كري أمريكا يا مايكين بقشتي رستني فزاشي سايكولوجي كئيب يعني ديبرسيف لكو ملقا كمانا كأو تاني أكسي كزرري ليكا ملتکه لناو ملتکه شازورینی آوانی کزرری لی اگر خالش رشورت. بوی ام بر پرسیارین ام ویش تینشمانی کردستان. قیچه که با منافسه یکتریب کن. نه لسر پوستی سر کم، لسر شتی تریش. لکاتی هم بچار نکنی شاید ام منافسه یکتریب کن. بلام نبود ام منافسه نه. وان لبی ک خالش یک انتباعشی لاد روز بی ک اما مشکلی شخصی من هم لگل یکتریا. یار کوشی نبی یکتریا فروشی نوا. الیوک یعنی مشکلیه. بس مشكلة شخصية نية بلام هنديك جار هنديك لبرادران يعني شلي حزبي خوم وشلي شيتين اجتماعي كردستان هنديك تصريحات هن كزورنا بر فرسيارانية خوش بختانا هم حزبي اما هم شيتين اجتماعي كردستان بالرسمي رامان جيان و كتنيا كسيك كتعبير لسياسة حزبك برز وتبيجي حزبه يتر خاص شي تر راي شخصي خويا شلون على يا شلون فورمولي كا وموضوع شي تر بس عندي جارو كوتم عندي كاس هاني قصف راي يعني كبراسي اما لمصلحتي كازنيه بس بو خو ترخصنا بشي تر باش شي زوري سياسات بريتيه للدبلوماسي دبلوماسي بنا غكي لسر مفتوكو يعني دانو سان دان راو حتى او كاتي مفاوضات هبه بن بس وجودي نيا شكا تو کاتی باسی بون باسته کی که هر دو لامان درگمان لخو من داخلت بیت درگاکان کردم نتوه جاری خواهش تا آب جاری سر کمریش یعنی نشود تو بواری جا بجای که داد قایشی مابه مفاجات واریده اما سیاسته یعنی اما شجعنیه اما اوقسی که کردمان پیمان مابه اما آیاتی قرآن و لکلی شیطان نعینه خواریایش تنش مانی کردن اما سیاسته حتی لحظه آخر حتی ده دقیقه پنج دقیقه پیش اوی کالب جردن بکری وارده گرانکاری و در روز به که مفاجئه به هیچ کس شاوری نکرده. بویه درگاکان دانه خراآن مسیاسه دکین، اما دلاری نیا، اما شر تقونیا، اما شر گرگنیا. هبی با قنافسی زور زور دریش با عصابشی سرت و با بیکرناویشی قول برای تعامل لگلم امر دعوانه. من دوش دکم. یکم هیوای پی خوازم که من هیچ چیلو مهمتر نیه که بین ایم ویشتی باش بره و ملت پیستی با ایم هی اوی تر سیقم با سیاست هی سیقم با دیپلوماسی هی سی خیر زمانی باش محاولاتی باش مبادره باش و ابداع لسیاست ها متأشیدم لناو ایم هی لناو پارتی ها لناو ویشتی اجتماعی کنستان تو سیر ایم مبادره این مثل اوی دوین جنابی سرک بارزانی هیچ کس چاورشتی وای نکرد. وی همش تو وارده. و تاجی انسان. یعنی حزبی سیاسی. حلقه یکم تاجی انسان. حلقه دوم حزبی سیاسی و رخ راوکانی کمالگی مدنی نکو نقابات و معنا. حلقه سیم کمالگیه. ایم بوی دروز بوی نکو حزبی سیاسی. بوی خدمتکاری گل و خاشی پیروزی کردستان بیم. اینتر هر چیک پیویز بیه لپیناو. او خوشبختی او گل او سرفرازی امنیتی من پیروزه. نابی هاوی سیر سرکین، نابی دو دل بیم برام بری. هیچ چیک تنازل نیا. هر چیک لپنایی خاشی پیروزی کردستان و گلکه آبد، اما واجب لسرمان فرمودی سرق مصطفی برزانی انسان ابی خدمت کاری ملتی خوبه. اما حزب سیاسین خوبود روز نبین، بوی خریشی بلنگشانوی خومن بین.
ئێمە بۆ ئەو دروست بووین بۆی خزمەتکاری گەل بین هی نیشتیمان بین بۆ سەلامەتی مفاوزات وەکو چۆن لە تحقیقێکی پۆلیسا یا مەحکەمەیە بۆ سەلامەتی تحقیق زانیاریەکان نابێ بچنە دەرەوە بۆی هەر کەسێک نیە تووسی کێشتیەوەی بە لە مەسەلەی مفاوزاتی سیاسیشە کاتێک مفاوزات ئەتوانی شانسێکی باشی بیتێ بۆ سەرکەوتن ئەو کاتێک کە نەکەوێتە بەردەمی میدیا و هەر کەس لە شوێنێکەوە تعلیقێ با یا وتارێ بنووسە یا قسەیە بکە یا تەسریحێ بە تێشی بە جا بۆیە من ئەزانم مبادرات هەیە من ئەزانم محاولات هەیە من ئەزانم بەردەوامی ژەبێت کەی و چۆن و چی تیا ئەوترێ ئەوەیان بابهێڵینەوە بۆ ئەو ژورانی کە کۆبوونەکانی تیاکرێ ئەگەر گفتوگۆ لە بینی ئێمە و یشێتی کۆتایی پێهاتبێ عیبێشی تاریخیە بۆ شەشانی ئێمە و یشێتی نیشتیمانی کوردستان چۆنە بێ ئێمە مفاوزات لەگەڵ داگیرکاری کوردستان بکەین ئێمە مفاوزات لەگەڵ برا خۆشەویستە عەرەبەکان مامشی ئەو سنۆ لە بغا بکەین وەزرگا لەیەکتری دابخەین ئەمە کوردایەتی ئەمە شوی کوردایەتیە بۆ ئێمە تاشی دەکەمەوە دەرگای مفاوزات و گفتوگۆ لە بینی ئێمە و یشێتی دانەخرا و هەرگیزیش دانەخرا سیاسەت شتێکە دینامیکی تایە بەبەردەوام لە گۆڕانکاریایە هیچ کەس ناتوانێت پێشبینی ئەوە بکا ئەمڕۆ ڕۆژی پێنسێ شەمەیە من تۆ ناتوانین پێشبینی ئەو بکەین ڕۆژی پێنجشەمە چی ڕوەیە شتێکی تازە نایەتە نایەتە ئاراوە ئەم بابیهێڵینەوە بۆ قسەکردنی بۆ قسەی خێر و من تەئشیدم سەرۆک بەرزانی بەڕابرایەتی حەکیمانی خۆی هەموو شتێک دەکات لە پێناو مەسلاحەتی خەڵکی کوردستان هەرچی مەسەلەی پۆچی سەرۆک کۆماری عێراقیشە لە پێناو مەسلاحەتی خەڵکی کوردستان و خەڵکی عێراق ئەگەر ئینسانێک بە عومری سەر و هەفتا ساڵ بەخۆبەخشانە سەرۆشی وڵاتێک بوو بێ سەرۆشی هەرێم بوو بچێتە بەردەم ڕەحمەتی هاوانبارین و قەناسی داعشەوە لە جەبهەی شەڕی داعش هیچ شتێک لە ژیان خۆشەویستتر نییە ئەگەر ئەوە بکە هەموو شتێک تری پێگرێ ئەگەر یەکێک لە شانزە ساڵیەوە هیچی تری نەکردبێ جگە لە پێش مەرگایەتی هیچ شتێکی تر نەکاسبی کردبێ نەچوو پێی خوێنی بێتی نە ئەمانە بەس خەریکی ئێمە بوو بێ بەس خەریکی کوردایەتی بوو بێ هەموو ئیشێکی باشی لەدەسێت هەموو ئیشێکی باشی لێ چاوەڕۆم بکەن بۆ مۆزوعی واجد دی ئەگەر گفتوگۆکان لەسەر ئاستی تۆپ نەبن هەر باڵا بڕیار بەدەستی یەکەم و دووەم و ئەمانە هیچ باخیشی نیە لەبری هەربێ بە قسەی خۆش و چاخواردنەوە ئەمە بڕیاری زۆر زۆر گرنگن ڕێی جمهورەکانی دنیا لە ڕێی ئۆنلاینەوە نین کۆبوونەوەی زۆر دی و زۆر زۆر قرس و زۆر نهێنیە کرد مەسلەی کۆبوونەوە خۆ هەر ئەوە نییە من و تۆ فیزیاییەن لە ژووری کابێ تۆ لە ماڵی خۆ دانیشم من لە ماڵی خۆم بە تەلەفۆن نەکرد بە ڤیدیو کۆڵ بە شێوەیەشی تر تۆ ئەوە خۆش شتێکی مهم یعنی ئەوە قرس نییە بە تەئشید بەردەوامە بێ دەرگا داناخرێ لە بینی پارتی وێشێتی ئەوانەشی کە ناحەزی ئەم میللەتەن و ئارزووی ئەوەیانە کە بینی پارتی وێشێتی ئەمەگە خراپ بێ کە خوا نەخواستە دەست بەنە تفەن شتی و هەرگیز ڕوونایە هەم ئێمە هەمێ شێتی نیشتیمانی کوردستان خوابایی ئەوەنە عقلی یاوینەتێ ئەوە نەش بەرژەوەندی خەڵکی کوردستانمان لا پیرۆز و لا گرنگە کە ممکن نییە دەرگای گفتوگۆ لەگەڵ یەکتریا دابخەین.